تەبعەن ئەو نەخۆشانەی کە لە نەخۆشخانەی سۆزی دەروونی وەرەگیرێن دوو جۆر نەخۆشیە، شیزۆفرینیا و تێکچوونی مەزاج. ئەم دوو جۆر نەخۆشی کە نەخۆشەکە لێرە داخڵ ئەبێت، ئێمە ئەگەر توندوتیژەکە بە جەستەیەوە دیار بێ هەستی پێکەین کە توندوتیژی جەستەی بەرامبەر کراوە. خۆ گەر توندوتیژەکە دەروونی بێت یاخود کۆمەڵایەتی بێت، دواتر لەوەی کە نەخۆشەکە لێرە داخڵە بێت و ئیشی لەگەڵەکەین و ئەو ماوەی کە لێرە لەژێر چاودێری و عیلاجا بێت، لەگەڵ contact مان لەگەڵ خێزانەکەی هەستی پێکەین کە تا چەندێک خێزانەکەی ئایا هاوکار بوون یاخود توندوتیژی بەرامبەر کراوە، چ لەلایەن خێزانەکەیەوە بێت چ لەلایەن کۆمەڵگاوە بێت. چونکە خۆتان زان کە کەیسێک تووشی نەخۆشی دەروونی ئەبێت دواجار بەرکەوتنی هەرەبێ لەگەڵ کۆمەڵگا، چێتە شوێنە گشتیەکان، بە تەئکید کە هەست دەکرێت کە ئەمە لە ڕووی دەروونیەوە کێشەیەکی یا تووشی کێشەیەکی دەروونی هاتووە، بە بێ ویستی خۆی تووشی توندوتیژی کۆمەڵایەتی ئەبێ، لەلایەن ڕەگەزی بەرامبەرەوە بێ، لەلایەن هەمان ڕەگەزی خۆیەوە بێ، بە تەئکید لەسەر جادەکانش تووشی توندوتیژی بێت. و ئەو حاڵەتانەشی کە لێرە داخڵ بوون بەڵێ زۆرینەیان لە کۆمەڵگاوە بێ لە خێزانەوە بێ هەستیان پێکەن توندوتیژیان بەرامبەر کراوە. خۆی بەداخەوە هاتنی بۆ نەخۆشخانەی سۆز دوا مەرحەلەیەتی کە ئیتر تووشی نەخۆشیەکە هاتووە بە تەشخیس، تەشخیس کراوە کە مە نەخۆشی دەروونیەتی، ئەو وەختە هاتووە بۆ سەردانی نەخۆشخانە، واتە تووشی نەخۆشیەکە بوو ئەنجا سەردانی ئێماکا و داخڵە بێ و لێرە لە ژێر چاودێریا بێ. بەڵام بە پێی ئیشکردنی خۆمان وەکو توێژەری کۆمەڵایەتی و دەروونی، بەڵێ ئێمە لە بە درێژی عیلاجەکەی ئێمە هەست بەوەکەین توندوتیژەکە چۆن چۆنی بەرامبەری کراوە. لەوانەیە پێش تووشبوونی حاڵەتەکەی بە هۆکارێکی توندوتیژی چ لەلایەن خێزانەکەیەوە بێت، چ لەلایەن هاوسەریەوە بێت، چ لەلایەن کۆمەڵگاوە بێ، یان بە هەر هۆکارێک بێت تووشی توندوتیژێک بووبێ، ئەوە پاڵنەر بووبێ بۆ تووشبوون بە نەخۆشیە دەروونیەکەی. بەڵام کە ئەوەی هاتبێتە لای ئێمە تووشی نەخۆشیە دەروونیەکە بووە، دواجار ئێمە لە ڕێگەی زانیاری خێزانیەوە دەستمان کەوتووە کە چ جۆرە توندوتیژیەکی بەرامبەر کراوە. یەعنی کە داخڵ بووە دوا مەرحەلەی بووە کە تووشی نەخۆشیەکە بووە. پێشتر کە تووش بووە ئەوە لە جێگایەکی تر بووە، لە شوێنێکی تر بووە، ئێمە زانیاریمان لەوە نییە کە پێشتر چۆن چۆنی بووە، بەڵام بە پێی زانیاریەکانی خۆمان و ئیشکردن لەگەڵیان بەڵێ دواتر تەشخیس ئەکرێت کە فعلەن زۆرینەیان، ئەتوانم بڵێم زۆرینەیان توندوتیژی خێزانیان بەرامبەر ئەکرێت، توندوتیژی لەلایەن کۆمەڵگاوە دەروونیان بەرامبەر ئەکرێت. خۆی کە نەخۆش لێرە داخڵە بێت سەرەتا ئێمە کۆرسێک عیلاجی باشی پێ ئەدەین لە ڕێگای دکتۆرەکانەوە، کارمەند و توێژەر ئیشی لەگەڵەکەین بە وەکو تیم. دواتر کە هەستمان بەرەو باشی کرد، هەستمان بەوە کرد کە ئیتر پێویستی بەوەیە سەردانی ماڵەوە بکات. تەبعەن پێش هەموو شتێ ئێمە عیلاج دەرمان چەندێک دەوری هەیە، support ی خێزانی و کۆمەڵایەتی دوو ئەونە دەوری هەیە. یعنی گەر تۆ بەس عیلاج بێ بۆ نەخۆشە و دای ببڕی لە کەسوکاری، هیچ چارەسەرێکت نەکردووە، تۆ تەنها عیلاجت پێداوە، بەڵام دواجار ئەو کەیسە ئەچێتەوە ناو خێزانەکەی. بۆیە گەر توندوتیژیەک لە خێزانەکە هەبێت، لێک تێنەگەشتنێ لە خێزانەکە هەبێت، تۆ بینێریتەوە ناو ئەو فەزایە هەر وەکو خۆی لێ دێتەوە، وەکو تۆ هیچت نەکردبێ. بۆیە ئێمە ئەو فەترەی کە نەخۆشەکە لێرایە پێش ئەوەی بینێرینە ماڵەوە، سەردانی ماڵی نەخۆشەکە ئەکەین، ڕێنماییان پێ ئەدەین، زانیاریان ئەینە لەسەر چۆنێتی مامەڵەکردن لەگەڵ ئەو کەیسە، لەسەر نەخۆشیەکەی، جۆری نەخۆشیەکەی، نیشانەکانی چین، ئەگەر attack ی بۆ هات واتە نەوبەی نەخۆشەکەی بۆ هات ئەم خێزانە چۆن بتوانێ بەرەنگاری بێتەوە، ئەگەر ویستی خۆی یا چواردەوری یا کەسوکاری بریندار بکا چۆن ڕێگری لێ بکەن، چۆن هانا بۆ پۆلیس بەرن، چۆن بتوان خزمەتگوزاری پێشکەش بکەن. یعنی پێش ناردنەوەی نەخۆشەکە ئێمە ئەم بارودۆخە لە کەسوکاری ئەگەیەنین، بۆی هیچ نەبێ ئەوەی ئێمە بۆمان کردووە ئەویش بتوانێت ئەوەی لە ماڵەوە بۆ بسازێنێت. بەس سەیرەکەی کە بەداخەوە ئەڵێم، ناڵێم هەر هەموو کەسوکارن، بەڵام زۆرینەیان کە ناتوان ئەو خزمەتەی تۆ لێرە پێشکەشەکەی لە ماڵەوە هەمان خزمەتی بکەن، بە هۆکاری ئەوەی هەن هەنێک ئەڵێ من مەشغوڵم ناتوانم سەرپەرشتی ئەو بکەم، بە هۆکاری ئەوڵێ دەسەڵاتم بەسەریانێ ئەچێتە دەرەوە، بە هۆکاری ئەوەی کاڵێ ئافرەتە پێم عەیبە بچێتە دەرەوە تووشی شتێکە بێت، تووشی حاڵەتێکی نەخوازراو ئەبێ من پێی شەرمەکەم. یعنی هەرێکە بە هۆکارێک پاساوێکت بۆ وێنێتەوە کە ئەیکا بە هۆکارێک کە لەبەر ئەوە ناتوانێت چاودێری نەخۆشەکەی بکا. بەڵام هەرچۆنێک بێت ئەوەنەی لە دەسەڵاتی ئێمە ئەبێ ئێمە لە ڕووی دەروونی کۆمەڵایەتی و خزمەتگوزاری پێشکەش بە کەیسەکە ئەکەین. زۆرێک لە کەیسەکان بڵێ ئەگەر ئاسەواری لێدان بە جەستەیانەوە هەبووە، مەسەلەن برینار کراوە، سەری برینار کراوە، ئاسەوارەکەی پێوە دیارە، چ خۆی کردبێتی عەزێتی خۆی دابێت، چ لەلایەن خێزانەکەی کە بەرامبەری کراوە. بەڵێ توندوتیژی خێزانی لە هەنێکیانا هەیە وازح بە جەستەیانەوە دیارە، ئێمەش ئەوەنەی پێمان کرابێت ئەگەر توانیبێتمان بە جیهەتێکی دیاریکراو حل ئەبێت چارەسەر ئەبێت. ئێمە پەیوەندیمان پێوە کردوون، چونکە ئێمە لێرە هەماهەنگین، ئەم نەخۆشخانەیە بە هاوکاری یەکێتی ژنان کراوەتەوە، خۆتان زان یەکێتی ژنان ڕێکخراوێکی گەورەیە پاڵپشتی ژنانە و بەشی یاساییان هەیە لە ناو یەکێتی ژنان کە ئێمە بۆ زۆر لە کەیسەکانمان کە گەر کێشەکە خێزانی بێ و توندوتیژی لێ بکەوێتەوە هانا بۆ ئەوانە بین ئەوان لە ڕێگەی پارێزەری خۆیانەوە چارەسەری کێشەکان ئەکەن چونکە کەیسمان هەیە چەندێک لێرە لەم نەخۆشخانە داخڵ بۆ بڵێن لە 2009 ئەم خەسخانە کراوەتەوە هەتا ئیستا بەردەوام لێرێ بەڵام لەگەڵ ئەوەی کە ئەزانین زۆرێک لە خوشک و برا و کەس و کاری هەیە زۆرێک لە خزم و ناسیاوی هەیە بەڵام وەکو پێویست ئەزانین هاوکار نین ئێمە نەخۆشەکەمان لای خۆمان هێشتۆتەوە بە هیچ شێوازێک نەمانناوەتەوە دەست کەس و کاری و خۆشیان هاوکار نەبوون بڵێ ئەمانوێ ئەو کەیسە بەرینەوە خزمەتی بکەین بەڵام ئێمە کە ئەزانین ئەو کەیسە بچێتەوە دەرەوە وەکو جاری یەکەم جاری لێتەوە باری دەروونەکەی بەرەو خراپتر ئەڕوا ئێمە لای خۆمان هێشتومان تۆ نەمان هێشتوە بچێتەوە ناو خێزانەکەی. وەکو سەردان کردن بەڵێ خۆمان لە فایلی نەخۆشەکەیا ئێمە پەیوەست نامەمان هەیە بەڵێن نامە کە کەسوکاری وابەستەن بەوەی کە ئیمزای ئەکەن بەڵێ ئەبێ پەیوەست بن بە هاتوچۆیانەوە یعنی سەردانی بکەن مانگی دوو جار یان سەردانی کەیسەکەیان بکەن لە کاتی پێویستا سەردان بکەن تووشی حاڵەتێکی کتوپڕە بن نەخۆشیێکی کتوپڕ یا پێداویستیەکی خێرایە کە ئێمە پێمان ناکرێت بێ کەسوکارەکەی لێرە لەم کاتەیان مەوجود بن کە هاوکارمان بن دواتریش کە وادەی ئەوەی هات نەخۆشەکە بەرەوە چاکبوون ڕۆشتەوە دکتۆر بڕیاری دا کە ئیتر ئەمە پێویستە بچێتەوە ناو خێزانەکەی ئەبێ وابەست وابەست بێ بەو بەڵێنەی کایەتی بێت نەخۆشەکەی بەرێتەوە و چاودێریشی بکات چونکە ئەوە مەرجەکەمانە کە ئەبێ لە ماڵەوە چاودێری بکە و عیلاجی باتێت وەکو چۆن لە خەستخانە خواردووی لە نەخۆشخانە خواردوێتی لە ماڵیشەوە ئاوا چاودێری بکات. بەڵام زۆرێک لە خێزانەکانمان هەیە کە ئەوەتەی نەخۆشەکەی داخڵ کردوە لەم نەخۆشخانەیە بە هیچ شێوەیەک سەردانی ناکا، هاوکاری ناکات، لێی ناپرسێتەوە، تەلەفونی بۆ ناکا. ئەسڵەن گەورەترین کێشەی ئێمە لەم خەستخانە ئەوەیە کە ئەو عینوانەی دای ئەنێن، عینوانی ماڵەکەی دا ئەنێن، سێکی عینوانێکی غەڵەتی داوە بە ئێمە، پێنج ڕەقەم تەلەفون دا ئەنێن، هەر پێنج ڕەقەم تەلەفونەکە یا غەڵەتە یا دای ئەخا یا کە چوە دەرۆی نەخۆشخانە ئیتر تەلەفون هەڵناگرێ بۆ هیچ پەیوەندێکی بە کەیسەکەوە نەمێنێ. ئێمە لەم حاڵەتانە ڕێوشوێنی تر ئەگرینە بەر بۆ نمونە لە ڕێگەی دادگاوە لە ڕێگەی پۆلیسەوە لە ڕێگەی بەشی یاسایی بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانیەوە ئێمە بەدواداچوونی بۆ ئەکەین دواجار هەر ئەبێت پەیوەست بێ بەوەی کە نەخۆشەکەی هێناوەتە ئێرە پەیوەست بێ بەوەی کە وەری بگرێتەوە بەڵام لە حاڵەتێکیشا ئەگەر کەیسێک بێ کەسوکار بووبێ دا مەسەلەن ئێمە هەست نەکەین پەناگەیەکی باشی هەیە خزمەت بە کەیسەکە کاک یانی داڵدەمان داوە نەمان ناردۆتەوە ناو خێزانەکەیت. هەموو شتێ بە گوێرەی ئەو بەڵێننامەیە کە پێشتر بۆمان ناردبووی بە ئێمە. بەڵێ بەڵێ دەڵێم خوایە ئەو شتانەم هەموو. ئێمە 24 سەعات یعنی لەگەڵ ئەمانە ئیشەکەین لەگەڵ ئەمانین بووین بە دایکیان بووین بە خوشکیان بەڕاستی هەم لە ڕووی طبیەکەوە هەم لە ڕووی هەر شتێکی ڕۆژانە کە پێویستیان بێ ئێمە بووین بە هەموو شتێک بۆیان بووین بە دکتۆر بووین بە پەرستار بووین بە ئیتر دایک بووین بە خوشک بۆیان بەیانیان بۆ نمونە کە ئێمەین لێرە عادەتەن یین هەڵیان ئەسێنین دەمودانیان بۆ شین دەم و چاو شتیانە شۆن معتەر و ئەم شتانیان بڵێن بۆنیان لێ ئەین و ئیتر دواتر ئەنێرین بۆ ئیشی دەست. ئیشی دەست لە خۆیان مەشغوڵەکەن مەسەلەن شت دروست دەکەن شت ئەچنن ئیتر دواتر کێنەوە بۆ ئێرە ئیتر کێنەوە بۆ ئێرە ئێمە بزانی سری عیلاجیانەکەین ئاتەن یەکەم جار یعنی قسە ناکەن بەس بە مروری زەمەن ها لەگەڵیانای بۆ هەموو شتێ داواش دەکەن یعنی جاروا حاڵەتی دەرونیان تاونیا عسەبین ئێمە چین ئەها چونکە بەردەوام لەگەڵیانین ئیتر ئەبێ بە هەموو یعنی هەموو شێوەیەک لەگەڵیانم چۆن خوشیەکە لە ماڵەوە تۆ ڕابێت و هەوڵێ هێوری بکەیتەوە ئیتر گیانەکەم بۆچی ئاوا تۆ مشکیلە و چیە ئیتر خۆی باسیەکە شتێکە بڵێن مشکیلەکەی باس دەکات زۆر بەی جار ئیتر بۆ بەرە بەرە متمانە هە متمانە پیاکە لەگەڵ ئێمە. وەڵاهی جا زۆر زۆرە چونکە ئێمە دەمێکە لێرەین بەڵێ زۆر بەمان یعنی کەسیان نها لیان ناون برایان باوکیان ئەوان لە حاڵەتەکانیان تێناگەن مەسەلەن بێزاریانەکەن تر پەنابن بۆ لاچێ لیان ئەوە نییە بڵێ ئەوە یەکێکە لەوانە. هەر کە نەخۆش یەت ئێمە یەکسەر ئەچین شەکرە و زەختی بۆگرین بۆی بزانین ئا شەکرە و زەختی ئەم نەخۆشە کۆنتترۆڵە ئەگەر کۆنتترۆڵ نەبێ بۆی عیلاجی بۆ دانرێت دووربالینەکە بە جۆڵ دەشتێ دواتر. دکتۆرە دەروونیەکان عیلاجیان بۆ دانراوە یعنی یا خۆمان تەلەفۆنیان بۆکەین ئەڵێن فڵانە نەخۆشی هەیە حاڵەتەکەی بۆ شێوێ بۆ شێوێ بۆ شێوێ عیلاجی بۆ دانرێت ئیتر ئێمە ڕۆژانە عیلاجیان بۆ وەرەگرین ئەگەر بێت و پێویستیشکە دەرزیان بۆ ئەکەین. هەنێ دەرزیمان هەیە ماگانەیە عاتەن ئەوان هەر ئەبێ بکرێت بەس هەنێ دەرزی هەیە بەپێ حاڵەتی نەخۆش ئەکرێت.